ئەزانی ئەبێ چی بکەین؟ ئەمر کە من تەنفیزی کەم. ئەبێ ئەو مناڵانە سجن کەین لە ژوورەوە. ئاخر چۆن سجنیان کەیت ئەی ئاخر ئاخر پەیام گوناحە وەڵایی پەیام سجن ناکرێت. بۆ پەیام زۆر باشە ئەسڵەن پەیامیش دەستی لەو مەوزوعەیا هەیە. وەڵاهی پەیام گوناحە وەڵاهی ئەشەم بیلا زۆر زۆر عاتفیە جارێ ئەها مەوزوعی مایکەکان هەبوو ئەو ڕۆژە ئەگەر ئەو نەبوایە هەر کەشف ئەبووین ئینقیلابێکی عەسکەری توش ئەبووین جارێ یەکسەر ڕەئیس عوسمانی برات لەسەر سوڵتە لایان ئەبرد. ئێوە تۆ بەکر لەو دیو بەکر کەرە لە خۆم زانم ئاگام لێیە گڕی گرتووە بەخوا جگەری پێ داگرسێنە لوتیڵی چەرخی سووە پەرە گڕی گرتووە قسەی وا ئەکات ئابڕوی هەردووکتان ئەچوو جا بەس نەبوو پەیام هاو مایکەکانی لێ کردنەوە وەڵاهی پەیام گوناحە شەرم. کاکە ئێمە ژن و مێردین من چوزانم مناڵە شەیتانەکانی تۆ هەموو شتێک ئەکەن. من مناڵی من جیاوازە هی من ئاوا هیە بەڵام بەخوا پێم ناخۆش نەبێ بەکر لەگەڵ کەرا بیگۆڕیتەوە زەرەرتە. باشە کاکە کێشە نیە پەیامەینە دەرەوە بەڵام ئەوانی تر ئەبێ سجنیان کەین. باشە سجنیان کە بەس ئەزانی چۆن سجنێکی تۆزێ موئەدەبانە با تۆزێک دیموکراسی تیا بێت عەلەقەل حەفتەی ڕۆژێ با مواجەیان هەبێت. ئەم دڵەی تۆ ئەم دڵەی تۆ کاکە ئەم هەزار پەنگیان بەسەر هێنای هێشتا بەزەی پێیان نایەتەوە. یەڵا سجن سجن بەس گوێ بگرە گوێیان لەم شتانە بێ ڕاکەن ها ڕاکەن دوای بۆمان ناگیرێتەوە. نا نا ئەوە دانێ بۆ خۆم. دە باشە بزانە چی ئەکەی. بزانە چۆن بۆ سجن مەکەم. دە باشە دەی. باشە دە باشە. سەرمەکە با من ئێستا بچمە ئەو دیو. ڕانەکەن لە دەسێ. خەمت نەبێ. بە ناموسم بلە ڕاکا عاسمان نایگرێتەوە. بەس بزانم بۆ وات لە باوکم کرد. بەس بزانم. ئەزانی چی پەیام ئەزانی ئەم برایەمە زۆر گەمژەیە ئەو باوکم هەموو جارێ فیری کردم ئەڵێ کە یەکێ سەلامی لێ کردی بەس جوای بێتەوە سەلام سەلامی خوایە جا وەک عەبدوڕەحمان ڕۆژە سەلامی لێ کردم وەڵا ئیتر من جوابم مایەوە تر ئاوڕم مایەوە کەس نەیزانی باوکم لە کوێیە بڕا چێ هەتا بۆم گیرا مردم. ئەوە لە کاتێکا بێ کە دەستت بەتاڵ بێ بەس تۆ باوکم لە لا بوو. کورە وەڵا ئا ئێساش دووبارە بێتەوانێ جا هیچ کێشەی کەمەوانێ ئەوە تۆ بەس دیتە. تۆ واز لەوە نەبێنە باوکم و براسیا لەو دیون بەس کاک بەکری لێ نیە تۆ بڵێی نەچوبێ پۆلیسمان بۆ بێنێت. قەناعەتە نیم من. باقی وە قورعان زانی پەیام ژە عەقڵە جا کوا پۆلیس بهاتایە بۆ ئێرە خوا ئاگەی لێ مادەیەک یە جا من ڕەقمی مادەکەم لەبەر نیە ئەو مادەیە شمولی بەکر بکات خوا ئاگەی لە سەرو عیدام شمولیەکە دەزانی چی درۆیەکە کا بەکرە. چۆنن؟ پوراسیە گیان باشی؟ هەستی؟ پەیام تۆ ئێستا بڕۆ دەرەوە باوکە باوکتەکە. بۆچیەتی باوکم منی بۆ. چوزان بڕۆ بزانە ئەڵێ چی. باشە پوراسیە. تخوا پورێ لێمان مەیە تخوا پورێ هیچمان نەکردووە. پورێ تخوا گەر دەتەوێت دەست کوشتن بشکێنی وانە ئاوەزێکە بای دانێم ئینجا. تخوا ئێوە بڕواتان نیە من لە ئێوە بم ها؟ تۆ نە بەخوا تۆ ئێمە خۆشە ئێمەش تۆمان خۆشە نازانم. نا من ڕۆح و گیانم بۆ ئێوە ئەوێ ئێوە برازا شیرینەکانی منن. من چۆن لە ئێوە توڕەم ئێوە تاقە برازای منن ئادەی گۆرانیەکی خۆشم با گوێ لێ بێ. یەک دەقە سی یەک دوو سێ. پورێ گەلێ جوانە پورما میهرەبانە خوشکی کا عوسمانە خوشکی کا عوسمانە عو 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 عو. پوری ئێمە زۆر جوانە پورێکی میهرەبانە پوری ئێمە زۆر جوانە پورێکی میهرەبانە پور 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 پور. ئێوە هەر دەستتان خۆش بێت. دەڕ دایشە پورێ مەڕۆ. ئێوە هەردووکتان سجنن. چی؟ چی؟ پورێ. پیاوەتی بۆ مەکە گۆرانی بۆ بڵێ. کاکە گۆرانی بڵێ. خوا پورێ بیکەرەوە تو وا. خەتای خۆمە گۆرانی بۆ تۆ بڵێم. ئەوە کە ناڕەزایی دەربڕ بەشمەوە دەرگامان لێ بکاتەوە دەی. وەڵا ئێمە ڕەوای حەق نییە. ئێمە لەسەر بیروڕای ئازاد زیندانی کراوین. عوسمان عوسمان وەرە دەرگا بکەرە خۆت بێمە نایەری چی پور ئاسیا بانەکەی ئا ئەو دەستانم خۆشی ئەوم لێکردی ئەوە هەمووی خەتای تۆ بوو بەمناڵی بۆ قاچی وا لێکردوە وەڵاهی لۆ خراپتری لێکەم. ئای دەست خۆش بێ. عوسمان کوا مافەکانی مرۆڤ کوا هیومان ڕایتس هۆچ. حەکیەکم لە دوا بیلێرە. دەی. ئازادی ئازادی. ئازادی ئازادی. نەفت نەفت نەفتمان دەوێ. ئەوەی ناقی نیە بۆ؟ نا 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 قەزیە ئێمە کۆمەڵایەتیە. معاش معاش معاش. نا ئەوەش نا. معاش نیە؟ یەک دەقە بۆ. بەتانی دوورە ئەوە نابێ کورە عوسمان گوێی لێ بێ. ئەو بەتانی دوورە فەرگەش مول عوسمان ئەگا ئەو ژنانیە. ئەوش نابێ. عوسمان دەوارە لێمان بکەرەوە عوسی گیان دەوارە دوو بووە عوسمان.